گفتوگۆ لەسەر یەکێک ئەو بابەتە گرنگانەکەن، یعنی زۆر کاتکە باسمان کردووە کە تۆ ئەچیتە پرۆسەی هاوسەرگیریەوە کە پێویستا لە پرۆسەی هاوسەرگیریە کۆمەڵە تایبەتمەندی هەیە، وەک لەوەی کە تۆ لە ماڵی باوەڕ قوتابیت و جیاواز بیجامە بەبێ جیاوازی بۆ هەردوو ڕەگەزەکە، بۆ پیاوان و بۆ ژنانیش، کاچنە پرۆسەی هاوسەرگیریەوەی ترەمان ژیانێکی خێزانی تایبەتی خۆیان دروست دەکەن. وەلەم ژیانەشا بێگومان پێویستە کۆمەڵێ نهێنی، کۆمەڵێ کێشە، کۆمەڵێ گرفت بۆ ئەوەی بە هەردوو لە بتوانن چارەسەری بکەن تاوەکو ژیانێکی ئاسوودیانە بێ. بە زۆر کاتیش تومانە سەرەتای پرۆسەی هاوسەرگیری، بێگومان لەوانەیە لە کەم و کوڕیە کۆ دەست پێ بکایە خو سەرەتایەک بێ بۆی کە تۆ لە ماڵێکی بچووکۆ بچیت بۆ ماڵێکی گەورە و دوجار مناڵ بێتە ناو ژیانتەوە. بۆیە لەو سەرەتایە پێویستە هەردوو لابەیەکەوە بتوانن کۆمەڵێک نهێنی یەکتر هەیە پارێزگاری لێ بکەن، کۆمەڵێک خاڵی گرنگەیە کە بتوانن ئەوان بۆ خۆیان ببێتە بابەتێکی گرنگ و لەسەر ئەو خاڵانە بنەمای ژیانی خۆیان دابنێن، بتوانن خۆشویستیەکان زیاتر پتە بکەنەوە. ئەمانە و چەندین خاڵیکە هەیە کە ئێمە ڕۆ بیکەینە پرسیار. بۆیە ئێستا ئێمە ئەمڕۆ میوانێکمان لەلایە کاک ئالان علی ساڵە، وەکو توێژەری کۆمەڵایەتی کە ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرۆ لەگەڵمانەیە. کاگالان سڵاو لێ بێ و بەیانی باش. زۆر سپاس بەیانی ئێوەش باش، بەیانی هەموو کوردستانیان و بینەری کورساتیش باش. خۆشحاڵ بووم، سپاس دەکەم. سپاس بۆ تۆ، خۆشحاڵ بووین کە تۆش ئەمڕۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر و ڕاستەوخۆ لەگەڵ ئێمای بۆ بابەتێکی زۆر گرنگ کە بابەتێکە پەیوەستە بە هەموو کۆمەڵگاوە باسی پرۆسەی هاوسەرگیری ئەکەین. پرۆسەی هاوسەرگیری تا چەند گرنگە بتوانین پێش ئەوەی بچینە ناو پرۆسەکەوە پلانێکمان هەبێت، دوای بەر لەوەی پاسی ئەو خاڵە نهێنیانەکەین پلانێکمان هەبێت کە چۆن بتوانین هەنگاو بنین بۆم پرۆسەیە بەبێ جیاوازی چ لەلای کوڕ چ لەلای کچیش. بەڵێ، زۆر سپاس. سپاس بۆ دەرفەتە. بەڕاستی بەخۆی پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکی گرنگە. ئینسان کە ئەگەر بێوێ هەنگاو بنێ بۆ ئەو پرۆسەیە پێویستە کۆمەڵێ بەرنامە ڕێژی بۆ خۆی هەبێت، هەم لە لایانی ئافرەت و هەم لە لایانی پیاویشەوە. بەداخەوە ئێستاوی کە ئێمە بینین لە پرۆسەی هاوسەرگیریە ئەو کۆمەڵە ئەو ڕێژەیە زۆرەی کە هەڵەشانی خێزان و هاوسەرگیریەکە ئێستا هەیە، ئەمە بێ بنەمایە بێ بەرنامەی بۆی کاری بۆ ئەکرێ. بۆیە پێویستە پرۆسەی هاوسەرگیری پێش هەموو شتێک سێ بنەمای سەرەکی هەیە: ڕێز، خۆشەویستی، کە ڕێز و خۆشەویستی و متمانە نەبوو پرۆسی هاوسەرگیری شکستێنێ خۆ سەرکەوتو نابێت. بۆیە کاتێک کە ئەتەوێت تۆ پرۆسی هاوسەرگیری ئەنجام بدەیت یاخۆت پێکی بێنیت، پێویستە بە شێوازێکی زۆر ورد و بە شێوازێکی زۆر جوان بەرنامە ڕێژی بۆ بکەی. بەرنامە ڕێژەکەش چییە؟ تۆ ئەو کەسەی کە بە تەمای هاوسەرگیری لەگەڵا بکەی یاخۆ ژیانی لەگەڵ دروست بکەی یا خێزانی لەگەڵ دروست بکەی، پێویستە دانیشتن و گفتوگۆ و متمانە و ڕێز و خۆشەویستی لە نێوانیانە هەبێ. ئەگەر ئەم بابەتە نەبوو دڵنیا بە پرۆسەکە سەرکەوتوو نابێ شکستێنێ، یاخود ئەگەر لەم سێ بابەتە یەکێکیان سەرکەوتوو نەبوو دڵنیا بە دوانەکەی تریش بە هەمان شێواز بە دوای خۆیان ڕاکیشە، چکەوەکو کۆڵەکە یەک وایە، ئەو کۆڵەکەیە کە پرۆسی خێزان یاخود هاوسەرگیری لەسەر ئەوەستێ. ئەگە کۆڵەکەیەکیان نەمێنێ کۆڵەکانی تریشەوە تا ناتوانن توانای وەستانیان نابێ. بۆیە پێویستە ئینسان لە ژیانی ڕۆژانی خۆیان تاکەکانمان، گەنجەکانمان، کوڕەکانمان، کچەکانمان، لاوەکانمان ئەوانەی بیر لە پرۆسەی هاوسەرگیری ئەکەنەوە هەروە نەزانن. ئیتر هاوسەرگیری ئەوەیە تۆ کچانمان لە ماڵێکەوە چێتە ماڵێکی تر، کوڕانیش ماڵێک دروستەکە، یاخود پرۆسێکی گرنگە بەڕاستی، چونکە بەڕاستی خێزان دروستەکەی لە کۆمەلگاشە خێزان یەکەی گرنگی کۆمەلگایە. تۆ بڕوادە سەیری کە هەم لە سەرۆکی وڵاتە، هەم لە حاکمی وڵاتەکانەوە، هەم لە مامۆستایە، ئەندازیارە، ئەفسەرە، ئاسایشە، پۆلیسە، هەرچیەکە بین ئەم بەم پرۆسەیە تێپەڕیوە لە خێزانەوە هاتووە. خێزانی بچووکترین یەکەی کۆمەلگایە، خێزان پەروەردەی کردو هێناوێتی ناو کۆمەلگاوە. کاتێک کە ئەم پرۆسەیە پێگەیەنی تۆش دیسانەوە وەکو بڵێ غرفەیەکی هێلانەیەکی بچووک دروستەکەی، خێزانێکی بچووک دروستەکەی بۆ ئەوەی کە ژیانێکی هاوسەری تیا دروستکەی. بەڵام ئەگەر هێلانەکەمان یاخود پرۆسەکەمان سەقەت بوو یاخود بە شێوازێک سەرکەوتوو نەبوو، ئەوە ڕەنگدانەوەی بێ بەسەر کۆمەڵە بابەتی ترا، کۆمەڵە گیرۆگرفتی ترا. ئێمە ئەوەی کە زیاتر باسیلی ئەکەین یاخود زیاتر پەرۆش خێزانە و هاوسەرگیریە متمانە. بەڕاستی متمانە زۆر زۆر گرنگە لە نێوان هاوسەرانە. ئەگەر متمانە نەبوو
من متمانم بو نبو که پروسه کی حوصله لگل آفت یک اپی بینم یا متمانم پی نبو نتوانم حوصله لگل بکم یا خود نتوانم او خوشویسی که همه داری ببرم چکا متمانم پی نیم بو پیوی سر پیش هموش چه گنجکان من متمانه به یک تریب کن لپروسه حوصله متمانه زور گرنگا بداخوا استقبینید او پروسه حوصله جیری که زور جار رویا لنیوان حوصلانا یا خود لنیوان گنجان اکسان و کران مانا زور جالبینی شکسته یعنی زور کس او پرسیاره که ابی کشی چی بیم شکسته نانا اما زور جار با متمانه نبو لنیوان یعنی بو نمونه من پروسه که حوصله جیری دروسه کم کومل خیالات کومل اشت علم لای من وای وای بلان قیده سر ارزی واقع لما وای حفتیه که هموی داره که کوانیه وکسانیش به همه شو اسکات یک پروسه حوصله جیری اینفسن او پروسه و خیال یک لرا وینی شتیگ لە خیالی خۆیان دروستەکەن لە زهری خۆیان لە بیرکردنەوەی خۆیان دروستەکەن کاتێک ئەسنە واقعی پرۆسەکە وانیە بۆیە زۆر جار یا پیاوان پەشیمانە بنەوە لەبەرەوەی کە ئەو حاڵەتی ئەوان ویستویانە بەو شێوازە نەبووە ئەما سەرکەوتوو نابێ یا خۆشکستێنێ نمونەشمان زۆرە ئەگەر ئێمە باس بکەین لە ئەینشتاین کە شاعیر کە بڵێن زانایەکی بەناوبانگی فیزیایی بووە بەڵام لە پرۆسەی هاوسەرگیریە سەرکەوتوو نەبووە بەڵێ بەڵێ زۆر باشە کەواتە کاک ئالان قسە لەسەر ئەوە بکەین ڕەنگە زۆر کات چەندین تایبەتمەندی هەبێت لە پرۆسەی هاوسەرگیریە کە پێویستە کات هەردوو هاوسەرەکە پێکەوە ڕەچاوی بکەم بۆ سەرکەوتنی ئەو پرۆسەیە پێم خۆشە لەگەڵ بەڕێستا کەمە قسە لەسەر ئەو بابەتە بکەین پاراستنی نهێنەکانی هاوسەران ئەمە یەکێکە لەو تایبەتمەندانی کە بێتەوە کارێک بۆ سەرکەوتنی ئەو پرۆسەیە بله بله با دڵنیاییە و تو بخۆی پێشتر باسم کرد کەوتم متمانە کە متمانە هەبوو تۆ گرنگە پاراستنی کۆمەڵی نهێنی هەیە کۆ بۆ پتەیو نەتەوێ لە خێزانە ئەگەر کە خێزان دروست بوو لە نێوان کوڕێک و کچێکە یا تاکێکی نێر و تاکێکی مێیە کۆمەڵی نهێنی هەیە کۆمەڵی پرەنسیپ هەیە لە نێوان یانە پێویست ناکە کەسی تر بزانێ یاخود پێویست ناکە ئەم حاڵەتەی کە هەیە ببرێتە دەرەوە زۆر جار هەیە بۆ منە پێویست ناکە هەر بە هیچ شێوازێک کەسە نزیکەکانی خۆشە هەم لە کچە و هەم لە کوڕەش بزانن ئەم شتە لە نێوانی دوو کەسایە کە پرۆسەیەکی خێزانیان پێکهێناوە کە گەورەترین متمانە یاخود ڕێز و خۆشەویستی لە نێوان کۆیان نەکاتەوە بۆی پێویستە زۆر جار حاڵەتە بینین بۆ نمونە لە نێوان هاوسەرانە کە وشەیەک یا شتێک لە نێوان نهێنی لە نێوان هەردووکیان ئاچێتە دەرەوە کۆمەڵە گیرۆگرفتی تر دروست دەکات چونکە ئەم شتە بەس تەنها تایبەتە بە دوو کەس تایبەتە بەو دوو کەسی کە لە نێوان خێزانیان دروست کردووە بۆیە پێویستە بڵێن ئەو نهێنیە بپارێزێ یاخود ڕێز لە بیر و بۆچوونی یەکتری بگرن زۆر باشە بەڵێ کەواتە ئێمە کە باسی پرۆسەی هاوسەرگیریەکەین لە نێوان کوڕ و کچێکا کە بڕیاری ئەوەیان دوجار ژیانێک بخۆیان دروستکەن کاگەڵان تا چەند پێشترە پێشەوە بەو بڕیاری هاوسەرێتیە بن پێشینەیەکیان هەبێت پێکەوە دابنیشتن ماوەیەک هەبێت کاتێک هەبێت لە بەردەمیانە ئەم دوو کەسە لە یەکتر تێ بکەن هەندێک خاڵی گرنگ هەیە لە ژیانی یەکترا بیزانن بۆی کە بتوان ئایا ئەمان ئەتوانن هەنگاو بۆ ژیانە بنێن کە توانیە هەنگاو بۆ ژیانە بنێن بێگومان ئەتوانن ئەو خاڵە گرنگانە یاخۆ بارودۆخانەی کە بەسەریان نایات بۆ نمونە نەبوونیە یاخود زۆر کار کێشەیان بۆ دروست هەبێ ئەمان ئەو بتەویە وا بکا کە ئەمانە تێپەڕ بکەن کەواتە پێشینە تا چەند گرنگە هەبێت ئەنجا بڕیار بێت لە پرۆسەی هاوسەرگیری هەمومان ئەو حاڵەتە لە بەرچاو بگرین پێشینەیەکی باشە بێ بەداخەوە بێگومان لەوانەیە گرفتێکی تەکنیکیمانە بوو بێ کاگەلان لەگەڵمانە بەردەوامە بێت و ئێمە ئەم بابەتی کە زۆر جار لانە گفتوگۆی لەسەرەکەین زۆر گرنگە زۆر پەیوەستە بەوەی کە ئاستی ڕۆشنبیری خێزانەکان لە چ ئاستەکەە و لە هەمان کاتی شاتۆ چۆن ئەتوانی کە ئەو منداڵا چ کوڕ بێت چ کچ بێ بە چ شێوازێ پەروەردەی ئەکەی بۆی کە بتوانێت ئەو دوجار بڕیاری خۆی با هەندێک هەجار هەیە هەندێک کەس هەیە ئەڵێ من کچەکەم جارێک ئەژدە ساڵی ڕاستە تێپەڕ کردووە بەڵام پێویستی بەوەیە کە چەند ساڵێکی ترش ئەزمون ببینێت ژیانی بە شێوەیەکی باش بڕوات بۆ ئەوەی کە تێ بگات
لويكا زور راستا شون هول ابو بروسي هاوس سرجيري وزور كاتيش اما بير لو كينو كورانيش بهماشي وكوران زيات لبريكا لقل باوكاس ندر ياخو لتمني كازيات درو ابين انت كيش كان يان زيات ابيت واستاش بخوش حالو كتانش بهماشي و تشون درو ان باشتر و زور راستا بو اما زور زور غرينغا كابتواني بيشيني كتبه ليك تيكشتني كابت تاو كتبتواني هانغاو بوجيانك بنيتشكا كروكتشا كانغاو نسرتا بغرمو غوريشي زور اورا هسه كيو بيوندي وانا ما وصلت خو ما بيلن شي سرد سريع شي كربو دبري اما نهر دي شان لخزان كواتون كيش ارشي شان لسشان نبو بلا ميسا كهاتون هر دي كيان ارشي شي خويل لسشان هر ككش اوي كتون تول مالك اغا له هز بابا برسيرتي ناتا اوي امش غرفتا كي غريتو بو كومال خالي كرنك زور راستا كاتا سركو او كوتوش باس لو خالانا كرنگ زور كاتي جي يك يك لا هو كاركاني بختوري خزانه كان او به او نهين يعني كل نيوان او دوها سراب توانن هر يكان فارزري كي راستقيني او نهين يعني بن اگر كي شيك اگر گرفتي گروبروي او دوها سراب و خوام توانن چار سر بو گرفتا كان يام كان وانا كان ببنه هو كارك بو او كك ثاني تر تداخل كي شكان يام كان چون كرنگ زور كادو تا اگر كي شكل نيوان دوها سرك خو انا بيرنگ چار سر كدنا كي زور آسان تر بيت زوتر او دوها سر بتوان چار سر كي گونجا بو بدوز نو بلام نكات كا كا شكان كا گرفتا كان اگاتا كا سيستم لم قسي كلو قسي رنگ زور كات كي شكا گور تر بيت بو يا اميد كين همام توان پاريزري او نهين يعني بين كلن مالكان خو معنا هي او كو سر كان بو اوي كا پروسي كي سر كو تو ببيت زور باشا كواتي مالكل كا گالام بردوام من ويساجو بي سي ام که باسی او من که چاشن پیویسته پیشینه که به تاو که بریاری حاصره تی بی ولی همان کاتی شا بتوانی او بریاری که ایی پیشتر ام دو کسا بتوانم بشوی چی باش لیکتر تیبگن که گلان اگر جو بیستی منی پیم خوشا دریجه با علام که بی که باسد لوا که چند گرنگ پیشینه که بیت بله دست خوش بورن دیاره نعم بالنسبة بله پیشین یک زور گرنگا پیویستا او دو گنجا یا خود او کتا او کرا هریز نبی چون دروی کیان هبی زور جاره تو من دانی شم قصاب وقتی کم لوتی وینه کی وا دروس کم لا قصا کردنا عمل کم وانا بیا کردار کم وانا بیا بوی جاری وای لتون دروی که ابینی ام پیاوە ڕەزیلە یا ڕەزیلە دڵی پیسە دڵ چکە تەحەمڵ ناکە ئەو حاڵەتی کە ئەو خەریزەی کە هەیەتی تەحەمڵ ناکە زاڵبێ بەسەر یا بەو شێوازی کە قسەکەی کردو بەڵام لە ئەمەلەکەی ئەوانیە بۆی پێویستە لە هەمان کاتە لێک تێگەیشتن فەهم هەبێ لە نێوان کچو کوڕەکە یاخود لە نێوان هەردوو تاکەکە ئەگەر فەهم نەبوو بۆ نمونە لێ قسەیان لێکتری وەرنەگرت هل لسرتا او بيسا ام بروسي انجام ندريوك لو يك تشا بوشي لي كمبلم لو تشي استحالتي كي هبي او لسرتا او جو بزنبيلا قصو بابا تكاني من اي كي جوب لي يقري بو بيسا دانشن هبي شنو دروا هبي براسي كي بو لي تيكشن زياتر وهمان كاتج دو اي بروسي حاصلش دروس بو ضرور نیه زو بزو خیره من از روز که و ولاله زور جاره بینین خزانه کن من ولاله کرکم امیجنی بو بینم بو ولا بی بپیاو تو اگر یست پیاو نبی ولا هزار جنی شی بو بینی هر نبی بپیاو اگر یست حالت کی هبه هزار او کاتا کی شو گیرو گیرو زیات ربی تو خزانه گیتر تو شی کشا اکی بو پیویستا املیک تی گشتنو فهمه هبه لنیوان گنجان لنیوان تا کانا کاتیا کبیان پروسه ها سجیری بون من حزم لا طبیعت یگنیه کاتیک لگلی دانیشم گفته گوی لگال کمی لگال اسم در لوتی او طبیعت یا خود اوشته کتیابی کامل بدل منیا وی پیویس قصه کردن هبیت شونه در و هبیت و بوی بتوانن خزانه کی بتو سرکوتو بوی کمالگاهی کی تندروستیش اگر خزان تندروست بود بدل نیا یا کمالگاش تندروست بیم حالا به داخل کمالگاه کی هم خزانه کنی هم است کاتیا گانه پروسه ها سرجیری لینوان کشور کره کادروست بیه در بیل پیش هم مشتی یک بیل کمالش تیتر کن و بیل و نکن و آیت هستن امانه تو آنتی گشت نیان هی برام بریکتری تو آنای گنجانیان هەیە بەرامبەر بە یەکتری چونکە تۆ ئەگەر بەیەکەوە نەگونجی ڕاستە ئێمە بمان لەوێ نەمانۆک جەنابەت باسس کرد دوو تاک لە دوو خێزانی جیاواز لە خێزانێکی تازە کۆ ئەبێتەوە هەر یەکەیان کۆمەڵە بیروبڕای تایبەتی بەخۆی هەیە هەر یەکەیان کۆمەڵێ
ایدیای جوازی هیا بلام که یه ناو خیزانه و که یه ناو پروسی خیزانه و پیویست تاکه کن من هم کچان و هم کران او بیرو را جوازه و ایدیایی که هیتی بو خزمتی خیزانه که بکاری بینه بو نمونه من اگر بزنم خیزانه کم حالتی که هیل بیرکرنوی منه او بدلی نیا جارکتی را بیرشی لنکم والا بالمقابلش پیویسته اویل یعنی برانبریش بیری لنکاته یعنی پروسی خیزان پروسی حوصلگیری ابی من بشواز یک سیری که این ترازو یک بیا کلاسنگ بو گرفتی با دروسه بیا ابی بو حوصن کردنی من توزه لکشی خون بو نمونه دا بزنم یا او برزیکات و تا مسئله که حوصن هکین اگر بیا تو ام بابتا ام بیر کردنه و ام فهمه نبی لنیوان مانا نگیم به نتیجه لسر انجامیش پروسکه سرکوتو نبیو شکسته یعنی بله بله زور باشه که تا که گلان قصد سر بابت یبکین رنگ هر یک لی اما بر لپروسی هاو سرگینی چند تایبد من دیگ چند خصوصیت یک منه به تایبد بید به جیانی خو من اگر به تو اما لکات کابریاری اواین چین پروسی هاو سرگیری و لگل کسی که مرجا ام تایبد من دیگنی که تایبت با خودی خوم هموی با هاو سرکم بلم هموی با کسا بلم که بنیازم هاو سرگیری لگل عبکم اگر به تو مناقشه ام بابتانه لگل او کسا نکرد اما چه تا او چوارچوی که من با نمونه نهینه که گورم من کسی برام برم شرط بیته و لجیانی ها سرگیریه چون ام بابتانه لیگ دانوی بو کرد بله براستی اما لکوملگا که بو کوملگا اکتر جیاواز ها جاری اکتر قسم لسر ام بابتا کردو و براستی چون که من یست لجیانی تایبتی خوام اگر بونم ها سری که بینم بلان پیش و جیانی ها سری خوام چی لجیان من رویا و چی کمال نهینی های لجیانی منه اگر پیز نکه بونم نه لعنتی برام برم بزند است اوی که لواقع های و تامل لبردم یا و لامود و جیان بو او بی و با هاو باشیه بی و باشه واسه که بالام اما به معنی نه معنی به سری واقعی کمالگاه خوام که لکمالگاه ایم با زور جاره بینین گرفت دروس تا به لگلوشانی خیزان دروس تا به جاره هر اشتال لسرتای پروسکه بونم نه کمال شده یا کسی نه حذف ای ولا او نهینیه هند یک جاره پیز نکه کمال نهینیه نخیر پیز نکه من بیزانم اگر او کسی می خیزانی نکرد دوست کم لپیش تیرا چون بود چون نبود بلام کمال شده باب هی چه تا قلبش تیتره بونم نه لعیه ما کمال بابی اکاری اخلاقی هی قبول نکریه تا که کن نه کن قبولی نکن بوی زور جار هي ك حالتك هي بون من حالتك بسر هاتو او تاكا ياخد او كرة او كتب اهم شيء بس اللي هلا يعني كان بقري فرق ناكا زور جار هي قرفتي بو دروس سبيه اگر تو بتوي جياني كي هاوسري دروس بيك بياني داني شي لغالي كاكا بون من كمال حالت هي بمشوازي هر تمن وكو اگر راي خوم ور بقري وكو راي وكو شخصي خوم قد بگون جاي نازانم كمال شد هي بس بقري اوي كل جياني بيشترا رويا تو اوی گرینگا یا سه گرینگا اوی هنگایی ببینن لی استاد دعا و گرینگا اگر بی تو لپرسینه ولی سرجیانی را بر دوی من بکی ابی منش دی سام سمو قلب ولی لپرسینه ولی سرجیانی را بر دوی تو که اما نگات نتیجه حواشانه ولی درست بگه بوی پیز نکا و کر رئی خم پیز نکا بچه تا اورد کاریا و بالام و کر و کو کمالگاش که مال کمالگاه کاشین ابی رئی کمالگا و بیکنوی کمالگاش لبرتا و بگرین زور جار هي بله پیست که کاملا حالت هي توشی کردن ویل صرف کی اگر سبینی لم حالت آبون خلقی نه حذف لوس سبینی بسیار پشت و پی بله بله تو نزدی شدی کی و هندی شدی تر هي بون من نخواشی هندی حالت هي نخواشیه او پیست که بون منم بون او حالت نخواشیم هي بله بری بیزاری زور جار هي من عقدارم پروسی ها سرجیلی لسر آوت یک توتو ل همش چه کوتاهی هات و بلام به یک شک زنی اتی پیشتر اما حالتی که نخوشی ها بو یا خود لگل یا اتی نخوشی که پروسه که حل وشن را آتا بوی دو بابی هیا هندی جاره هندی حالت هیا پیست بیزانین هندی حالتش هیا پیست نکا بیزانین چون که اول جیانی تایبتی خوی بو رشتو و کوتاهی هات و ایسا پیست جیانی که تازه درست که بله اما لرای پرسیارک درسته به کاغذان. یعنی لگالویکا
تو با بچونی خود پیدا باشه هندی نهایی هی نوتید. بالام لذت لکم الگای ام زور جرم کردم که اگر هندی نهایی هی بویکتری باس نکن زور کرد قلقی لا یکتر دروس بیه. علی البته مشتی که گوری ل مشار داد تو یا خور رنگ دانوی با شواز با شکلی او کسای دیاره بیه. یعنی یا برکاتنیه به جاری کتر لگل شونه که یا خو برکاتنیه به لگل کسی چی که امش جاری کترم برکات نوا که او یاد داری یا خو نیهی که هی با جاری کتر نیو بیه تو لام کسا. وی برام برکو هستت بیه که وقتی که هستی پیا کردی اما تو شواز بیه که قلقیک برام برکو دروس بیه و هر وحی گرفتی که با دروس بیه. اما چون چاره سرکره، اما چون بتوانی نبیت کیشو، بتوانی لگالیانه خواهی بکنجنه. بله، پداخو حالت من هیه وانمونه. تو اگر به هر کره کی کرد بله، کتیک بیاد بله من پیشتر علاقه کم ها بوله گل کره که. با شرطی بو خوی اکره لوته تنها علاقه شیه بو بیت. اما بمانی و نمانی من راستیه. هیز نه که خوانی لی همکن. اوکو پیوان یا اوکو نیرینه که. آب و خوی قبولیتی بالام ببرم برکه قبولی نیه. بله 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 بله. و جابم دست خوش مبستم آبو. من با خم لواچه کمال ایلاقم ها به لگال کمال اکتا. بالام اگر کتک من به میجانی هستی لگال پیک بیانم. اگر رازگویانه لگالم بله بله ولام من ایلاقم ها به لگال کره که حالتی واهه نم روزانه باس مکر. کتک لگال کره که پروسی هستی پیو بس رازگویانه پیوی تو من ایلاقم لگال فلان کره بو بالام بشه آزی بو نک اوی کابل بشه آزی کیست زور حالت هی دستیشم بر دستی نکاو تو کره که رازی بو بس نک اوی کدوعی هم کره بیت بتانه و تشرب و سکایتی بکت کی بله تو هم حالتش من هی با پیاد بلم بوی زور زار الان که کونی هنی بهر بشه آزی خوب منه تو لبروی سبنه تونی توشی تانه و تشرب نبی برام بری بالام بوی که زناب دو تا اگر سبینه بینی دیسان زینو به تو محله اما نبی تو پروسه کی هست جیلی پیگینی لگال کسی که منم راست پروسه هست جی منم رای لقام لگال آفریقا وی بعد هوکاری لهوکار کان بلی جاب موانیم بیانی پروسه کی هست جیلی پیگ بینم اگر آفریقا ببینم دیسان دلم سالانه لب تو بو او آفریقا پشی لقام که وقت پروسه هست جیلی بوتی پیگین ناو هندی شده هی براستی بداخوا اما بینی سالک کنال کانی راجی اندن او دراما بیانانی که هی زور جار لسر اقصی رک او بابتی زنابت پیشتر الاخی لگل کسی که هبوا چو جیانی خیزانی لگل کسی که تر پیگه ناوا جیانی خیزانی که حالا وشه نتو چی اولاد دلی دیسان تازه با تو بو کسی لیانی برن بر اما گرفتی گوری کمالگای ایمه گرفتی گوری خیزانه ابینی ام درامان زور کارگری لسر ام بابتا دروس کردوا نه به تو اگر پروسی بوتی تو پروسی خزانه و بوتی جانی اکتیا گی جانی درست که تیکی جله همان کات جاری و اقصی جنابش سنه هم نالشی لی درست ول پاش او دیسان دلیزینی و بیتو آن بو کسی کتر اما حالا برای من انسان پیوسته لجیانه اگر کسی کی حال بشار اتر اگر من چند کسی تریشم خارج است به لجیان ما به هر هوکاری لهوکار کان بی پی نگشت می تاو کوتای هاتو لبروی کامل است جیانو هاستاری خزانی خم هه پیز نکه بگریم او را برد وی که و با بستی اوی که آیا من دلم راسته اگر من دلم زینو بوانه با کسی بیرو هزرم دایما چوله او حاصل که خوم اهمال کردو هیچ خوشویستی و رز یکو هیچ یکم بودر نبری که آتا توشی گرفته بم حاصل کشم لما کهویتا گمانه و به همان شواز اویش توشی کشا بیه علیه بیم حالتا چی بیه و بونمون اگر بزنه ولانی برام برش توشی گرفته گرفتی خیزانی گوره او که کسکانی تریش تداخل کن لعنتی تریت ناو کشکو کشکا گوره آبیو زور جاره با کوتای هوشانه خزانه کوتایی.